شیعر پەیامە بۆ ئازادی گەل، پەنجەی سەر زامە ئیلهامە بۆ هەل. شیعر ئاوێتەی وشە و ئیحساسە، گەیاندنێکی زۆر باس و خواسە. شیعر دیدەنی جوانی سروشتە. شیعر دیدەنی جوانی سروشتە، وەسفی خودایە لەگەر فریشتە. من هۆگر کەریم، ناسراوم بە هۆگری مام کەریمی، خەرکی گوندی سماقوڵی گرتک سەر بە قەزای کۆیە. ئاستی خوێندنم، دەرچووی پەیمانگام بەشی کارگێڕی کار. سەرەتای ناسینی شیعر و ئەدەبیاتم لە قۆناغی سەرەتاییم دەستی پێکرد کە مامۆستایەکی کوردپەروەری دڵسۆزمان هەبوو بە ناوی مامۆستا مستەفا، ئەو وای کرد کە ئێمە ڕێبازی شیعرەکان بناسین، وای کرد کە کاریگەری شاعیرەکانی پێشەخۆمان لەسەرمان بی و بتوانین بەرەو باوەشی ئەدەبیات بچین، بتوانین خزمەتێک بە ڕێبازی ئەدەبیات بکەین.